باس لە چیرۆک و گرنگی چیرۆکەکەین بۆ مناڵان لە پەروەردەکردنی مناڵانە و کاریگەریەکانی چیرۆک بۆ مناڵان بە گشتی چیرۆک چییە و تا چەند کاریگەری لەسەر مناڵان هەیە و پێویستە دایک و باوک چۆن چیرۆکەکە بۆ مناڵەکە بخوێنێتەوە و چۆن چیرۆک بۆ مناڵەکە هەڵبژێرێ و کات و شوێنی چیرۆکەکەش چونکە ئەوەش گرنگە وایە تۆ لە لای تەلەڤیزیۆنەکەوتە دانیشتبێت یا خەریکی مۆبایلەکەت بوو چیرۆک بۆ مناڵەکە بخوێنیتەوە هەروەکو وایە هیچ هەروەکو وایە هیچ نەکردبێ یا چیرۆک بخوێنیتەوە جارجار سەیرێکی مۆبایلەکە بکەیت هەروەکو وایە هیچ نەکردبێ وانیە بێگومان ئەبێ بە تا دڵ و چەند دایەم لەگەڵ چیرۆکای خۆی بۆ مناڵ بگێڕیتەوە من من خوشکەزایەکی بچکۆلەم هەیە ڕەوەند خوا لەگەڵ مناڵی هەموو لایەک بیان پارێزێ جا خۆی ئەڵێ ئەڵێ چیرۆکە بێ مناڵیشی تیایە تێکەڵ بکەیت بۆ گێڕانەوەکەی ئەم ئەمەنە جوانە یەک چیرۆک هەیە تیتل و بیبل لەوانەیە هەندێک لە دایک و باوکەکان بزانن ئەوەی کە بزنەکەیە ئەچێت بۆ مناڵەکانی ئاڵف و شیر بهێنێت ئیتر لەو سەرە گورگە دێ ئەیان کێ خواروتی کاری لێ باڵێ باڵێ وەرە شەرە جەنگی من ئەمە هەموو شەوێک کە ئێمە ئەیگێڕینەوە هەموو شەوێک بۆ گەڕیتەوە هەموو شەی بەڵام ئەو هەموو شەوێک ئەو کەسێک کە دێ ئەمانە ڕزگارەکە ئەیگۆڕێ شەوێک سوپەرمان دێ ئەیان گۆڕێ شەوێک ئەو بۆ تو ئەیگێڕێتەوە یا تۆ بۆ ئەوی گەڕیتەوە من ئەیگێڕمە بەڵام لە کۆتاییە ئەو ئەو ئەیگۆڕێ ئەو ئەنجامەکەی لای ئەوە چیرۆکەکە هەموو شەوێک کەسێکی تایبەت ئەنجامەکە لای ئەوە بەڵێ ئیتر ئەوەیە کەواتە باس لە ئەم ئەنجامەش ئەکەین پێویستە ئەم ئەنجام و ئەم کۆتاییە چۆن بێت کێ باسی ئەم تەوەرەمان بۆ ئەکات پەیام ئیبراهیم کە خۆی چیرۆک نووسی بواری منداڵانە لە ستۆدیۆ لامان ئامادەیە پەیام خان فەرموو. بەخێر بێی مامۆستا پەیام بەیانیت باش. پەیام خان بەیانی باش سڵاوت لێ بێت کردووتە بە زستان پەیام مامۆستا پەیام ئەرێ بەخوا زستانەکەی نا یەخوا بەخێر بێی سەرچاو. پەیام خان بەخێر بێیت سڵاو لێ بێ بەخێر بێیت زۆر سپاس بۆ تۆ باس لە گرنگی چیرۆک بکەین بۆ مناڵ دواتر یەینە سەر وردەکارییەکان چیرۆک تا چەند گرنگە خوێندنەوەی چیرۆک بۆ مناڵان؟ بەڵێ دەستتان خۆش بێ سپاس کە زۆر جار گرنگیت دەن بە ئەدەبی مناڵان ئەمە لە کەناڵەکانی تر کەمترە هەمیشە کوردسات ئەو دەستپێشخەریە کە بۆ ئەدەبی مناڵان سپاستان ئەکەم دەستتان خۆش بێ گێڕانەوەی چیرۆک وە چیرۆک بۆ خۆی گرنگیەکی تایبەتی هەیە لە پەروەردەکردنی مناڵ و هەر بۆ خۆی لە ئاڕاستەکردنی مناڵ، بەڵگەش بۆ ئەم قسەیەم ئەوەیە کە مناڵان هەر لە باخچەکانی مناڵانەوە بە چیرۆک و بە شعر و بە ئۆپەرێت و بە شانۆ و بە ئەمانە دەست پێ ئەکات و پڕۆگرامەکانیش هەتا کۆتایی با بڵێین تا ئامادەیش هەر ئەدەب و چیرۆکیان لەگەڵە بە تایبەتی چیرۆکی مناڵان لە مناڵیە. ئەبێ لە چ تەمەنێکەوە ئەمە دەست پێ بکرێ بۆی بەڵێ مامۆستا پەیام؟ خاتوو سەحەر چیرۆک بۆ خۆی چەند جۆرێکمان هەیە بۆ نموونە چیرۆکی وێنە چیرۆکمان هەیە ئەم چیرۆکانە بۆ مناڵانی با بڵێین ئەها بچووکن ئەوانەی کە دایەنگەن تەنها وێنەکە ئەبینن ڕەنگەکانیان فێرەکەی با بڵێین ئاژەڵەکانیان پێ ناسێنی چکە مناڵ خۆشەویستێکی تایبەتی بۆ گیاندارەکان هەیە لە ڕێی ئەم وێنانە و چەند دێڕێکی تایە بۆ نموونە ئەمە فیلەکەیە ئێستا و بێچۆکەی لەگەڵ دایکێتی ئەمە زستانە ئەوە بەفرەکەیە عنی با بڵێن لە ڕێگەی وێنە چیرۆکەوە بۆ قۆناغی دایەنگە و بچووکتر بۆ قۆناغی باخچەی مناڵان ئیتر دەسەکرێ بە چیرۆکی گفت و گۆکردن بەڵام وێنە دیسان ڕۆڵی خۆی ئەبینێ چکە مناڵانی ئەو قۆناغەش ناتوانن بۆ خۆیان بخوێننەوە ئەگەر کەسێک بۆیان نەخوێنێتەوە بەڵام لە ڕێی وێنەکەوە باشتر تێئەگەن بەڵام گرنگی گفتوگۆکردن لە باخچەی مناڵانەوە ئیتر زۆر زۆر گرنگە دەست پێ ئەکات هەتاوەکو ئیتر قۆناغەکانی گەشەسەندنی مناڵ بۆ خۆی جیاواز دەکە ئەبێ نووسەر ئەمە شارەزایی لە قۆناغەکانی گەشەسەندنی مناڵ هەبێ بە پێی ئاستی تەمەنی و عەقڵ و ژیری مناڵەکە بنووسێ بۆ ئەوی کە لە چیرۆکەکە باش بگا بە ڕۆحی مناڵەکە. باشە جا مادام چیرۆک ئەکرێت کە لە قۆناغە جیاوازەکانی گەشەی منداڵا سوودی لێ ببینرێت، چ کاریگەرییەک لەسەر ئەم منداڵە دروست ئەکات؟ چۆن یارمەتی دایک و باوک ئەدات کە پرۆسەی پەروەردەی منداڵەکە باشتر بەڕێوە ببات؟ بە دڵنیاییەوە توێژینەوە سەلماندوێتی کە چیرۆک هۆکارێکی زۆر زۆر گرنگە بۆ پەروەردەکردن و ئاڕاستەکردنی مناڵەکانمان هەر لە مناڵیەوە. کاتێک کە ئێمە مناڵێکمان هەیە ئیتر لە باخچەی مناڵانە و لە چوار ساڵ و سێ ساڵەوەیە زۆر گرنگە ئێمە ئاشنای بکەین بە کتێب، بە چیرۆک و کاتی بۆ تەرخان بکەین و بۆی بگێڕینەوە. بۆ نموونە کاریگەرییەکەی ئەوەیە ئێستا مناڵانی ئێمە زۆر جار بە دەست کەمی گفتوگۆکردن و با بڵێین ئامێرەکانی تەکنۆلۆژیا و ئەم بابەتانە. کتێبخانەوە گیریان خواردووە زۆر زۆر گرنگە دایکان و باوکان کتێبخانەیان هەبێ لە ماڵەوە هیچ نەبێ گۆڤارێک یعنی هەرزانترین با بڵێن شتە کە لە با بڵێن پێداویستیەکانی مناڵانە بە کتێب و بابەتەکانی مناڵان بۆیان بکڕن و کاتیان بۆ تەرخان بکەن ئەمە چی بۆ مناڵەکە ئەمە وا ئەکا ئەم مناڵە پێش هەموو شتێ نزیک بوونەوەی لە دایک و باوکی و گرنگی و بایەخی لای دایک و باوکی و هەستی متمانە بەخۆبوونی لا دروست ئەکا و ڕۆژ یانی با بڵێن بە ڕۆژ بێ یان بە شەو بێ هەر کاتێک کە بۆ تەرخان کردن بۆ مناڵانی ئێمە و ڕوو یانی با بڵێن بابەتێک هەیە لە لای ئێمە ئەڵێ چیرۆک بۆ مناڵەکەم ئەگێڕمەوە بۆی بخەوێ بەس خۆی لە بنەڕەتا چیرۆک بۆ هۆشیارکردنەوەیە مناڵە نەک بۆ خەواندنی، ڕاستە وا ئەکا کە خەوێکی ئارام بە مناڵە بەخشێ، بەڵام ئێمە لە ڕێی چیرۆکەکانەوە ئاشنایەکەین بە زۆر بابەت، هەر شەوێ بابەتێکی تازەی بۆ ئەگێڕینەوە، ئێمە چەندین وشەی تازە ئەخەینە مێشکیەوە و هەر خێزانێک و با بڵێین یاسای تایبەت بە خۆی هەیە، ئەو چیرۆکانەی هەڵی ئەبژێرێ ئەتوانێ مناڵەکەی خۆی بکا بە پاڵەوانی ئەم چیرۆکانە و کاریگەری لەسەر دانێ کە با بڵێین بەهاکانی تیا بچێنێ، بەهای نیشتیمانپەروەری، ژینگەپارێزی، نیشتیمان با بڵێین خۆشەویستی وڵات. ڕاستگۆیی، با بڵێین ئەم بەهایانە زۆر گرنگن کە خۆشبەختانە ئێستا لە با بڵێین پڕۆگرامەکانی خوێندنا گرنگی زۆر بە ئەدەبیاتی مناڵان و نووسەرانی مناڵان دراوە لە ڕووی زمانەوانیەوە لە ڕووی زمانەوانیەوە مناڵانە زۆر پێشەخاوە مناڵانە واکە ئاشنا بن بە مافەکانی خۆیان تۆ چیرۆکانیان بۆ هەڵبژێرە کە تۆ مافت ئەمەیە و ئەمەش مافی بەرامبەر و ناتوانی بیبەزێنی یەعنی زۆر زۆر کاریگەری ئەبێ لەسەر ئەو باشە یەعنی پەیام خان بەڵێ. هەڵبژاردنی چیرۆکەکەمان ڕاستی بێت یان خەیاڵی بێ بۆ مناڵەکان و بەپێی تەمەنەکان ئەکرێ بڵێین جیاوازە؟ خەیاڵ زۆر زۆر گرنگە یەکێک لە فەیلەسوفەکان لێیان پرسیوە چیرۆکی مناڵان چۆن بێ سێ جار وتوێتی ئەبێ فەنتازیا و ئەبێ خەیاڵ بێ خەیاڵ زۆر زۆر گرنگە چونکە مناڵ لەو قۆناغەیە مێشکی زۆر فراوانە یعنی ئێمە هەتاوەکو چیرۆکی خەیاڵی خەیاڵ نا ئەوەی شتێک کە یعنی ئێمە زۆر دوور بێ لە واقعەوە بەڵام بابەتی خەیاڵ و ئەوەی کە ئێمە وا بکەین مناڵەکە خۆی بیر بکاتەوە ئەمە زۆر زۆر گرنگە خەیاڵکردن لەو تەمەنەیە مناڵ بۆ خۆی ئیتر ئەفڕێ با باوکی نموونەیەک بێنینەوە بۆ پاڵەوانە. نموونە گیاندارەکە لە چیرۆکەکەیا قسە بکات. حەتمەن هەر ئەبێ وابێ یەعنی چیرۆکی ئەو تەمەنەی مناڵ زۆربەی کاتەکان ئێمە نووسەران پەنا بەین بۆ گیاندارەکان بۆ گوڵەکان بۆ تیشکی هەتاو بۆ مانگ ئەمانە ئەبێ قسە ئەکەن یەعنی خۆی ڕۆڵی ئەچێتە ڕۆڵی گیاندارەکەوە کە چەند با بڵێین هاوڕێکەی خۆشەوێ چەند ڕێزی لێ ئەگرێ و لە کوێ پاک و خاوێنی خۆی ڕائەگرێ و با بڵێن لە کوێ پێویستی بەوەیە کە یاری بکا و چۆن بوەستێ یەعنی هەر بەهایەک کە بتەوێ لە مناڵا بیچێنی زۆر ئاسان لە ڕێی گیانداراکانەوە و لە ناو چیرۆکە ئەتوانی بیگەیەنی بە مناڵ. باشە ئێمە ئەبینین لە تەمەنی مناڵیا زۆر جار مناڵ لە شتێک یان لە کۆمەڵێک هۆکار ئەترسێ بۆ نموونە ئەینێری بۆ قوتابخانە لە قوتابخانە ئەترسێت کارتۆنێکی ترسناکی دیوە لەوە ئەترسێ چۆن لە ڕێگەی چیرۆکەوە ئەکرێت ئا ئەو ترسەی بڕوێنیتەوە؟ هەر خۆی لە ڕۆژهەڵات وشەیەکی زۆر جوانیان هەیە ئەڵێن چیرۆک دەرمانی حەتمەن کە سەحەر خان لەواچێ بیستبێت یەعنی بۆ خۆی چیرۆک وەکو با بڵێین چارەسەرێک وایە لەو تەمەنەیا بۆ مناڵ مناڵێکمان هەیە ئەترسێ تەبعەن ئەمە وشیاری دایک و باوکەکە وە گرنگیدانی دایک و باوک بەم بابەتە زۆر زۆر گرنگە ئەمە خاڵی یەکەمە بەڵێ زۆر ئاسان ئەتوانین ترسی مناڵ بڕەوێنینەوە ماوەی چوار ڕۆژ بۆ پێنج ڕۆژ چەند ئەو مناڵە پێویستی پێ بوو ئێمە ئەنواعی چیرۆکی بۆ هەڵبژێرین کە کاریگەری ئەو ترسەی لەسەر نەمێنێ بەڵێ بە دڵنیاییەوە پێت ئەڵێم کە ئەتوانێ گۆڕانکاری لە مناڵەکە دروست بکات ترسی نەهێڵێ ترسەکەی لە چییە بۆ چییە لە ڕێی وێنەکانەوە دەست با لەوەی لێ ئەترسێ با بڵێن لە گیاندارێک ئەترسێ لە چی ئەترسێ وێنە چیرۆکی بۆ ئەهێنی و بۆی ئەگێڕیتەوە ڕۆڵی پێ ئەدەی خۆی. باش مامۆستا پەیام بۆ نموونە مناڵێک ئەڵێ لە زۆمبی ئەترسم شەو ئەخەوم خەو بە زۆمبیەوە ئەبینم ئەمە تۆ چیرۆکێکیش لەسەر ئەمە لە بازاڕ نادۆزیتەوە زۆر جار ئەڵێن دایک و باوکەکان خۆیان بێن چیرۆک دروست بکەن بۆ مناڵەکەی بکەن ئا ئەمە گەر بۆ نموونە جەنابت مناڵەکەی خۆت بی شتێکی وای بۆ بکەی چی بۆ ئەگێڕیتەوە؟ مەهارەتی دایک و باوک و وشیاری دایک و باوکە ئێمە بەر لەوەی کە زەواج کەین وەلەو بابەتێکی ترە ئەبێ ئێمە خۆمان ئامادە کردبێ بۆی کە مرۆڤێک ئەیەنینە دنیا چونکە ئێمە هەر شتێکە کڕین لە ئامێر کەتەلۆکی لەگەڵ ئەڵێ ئاو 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 بەکاری بێنە ئینجا تۆ وەرە مرۆڤێک بێنیتە ئەم دنیا چەند گرنگە کە تۆ بزانی چۆن مامەڵە لەگەڵ دەروونی ئەم مرۆڤەیە ئەکەی و بە تایبەتیش مناڵ بەڵێ زۆر زۆر گرنگە وێنەی زۆن. زۆمبی هەیە لە بازاڕ یان هەر لە گۆگڵ search کە وێنەکەی بۆ ڕاکێشە ئەمە شتێکی خەیاڵی ئەمە لە لای ئێمە نییە ئەتوانی ئەتوانی بە چیرۆک من بۆ خۆم مناڵەکانی خۆم زۆر جار یەعنی بابەتێکیان لێ ئاڵۆز بووە کاتێک کە چەند جارێک جاری وا بۆ چوار ڕۆژی ویستوە جاری وا بۆ هەفتەیەکی ویستوە کە بۆم کردووە بە چیرۆک و بە وێنە پیشانی ماوە و ڕۆڵەکەم پێداوە و دواتر وتومە تۆ چی ئەکەی ئەها پرسیاری لێ ئەکەی تۆ چی ئەکەی گەر شتێکی ئاوا ڕووبەڕوو بێتەوە ئیتر لەو کاتانەیە تۆ بۆت دەرەکەوێ ئەم مناڵە لە چ بارودۆخێکایە هەر بۆ نمونە لێ پرسی جاری وایە ئەڵێ دوو چۆلەکە ڕۆی با بڵێن گیری خوارد چۆلەکەیەک لە بەینی دایک و باوکیانە ئەو مناڵە بۆ دەرەکەوێ عەتفی ئەو مناڵە سۆزی بەلای کامیان ئاچێ وەلەو مناڵ زۆر یانی غەڵەتە لێ پرسی دایکە خۆشە یان باوکە بەڵام لە ڕێی ئەو چۆلەکەیەوە من لەسەر مناڵەکانی خۆم تاقیم کردۆتەوە چۆلەکەیە گیرە خوا زۆر هیلاکە و لە کاتی باران بارین و بەفرا باوکی لەم بەرە دایکی لەو بەرە چێ بۆ لای کامیان حتمما یەکێکیان ئەڵێ دایکم یەکێکیان ئەڵێ باوکم لەویا تۆ بۆ دەرەک ئەی بۆ نەچوو بۆ لای باوکی لەواچێ هەندێک بابەت هەبێ لە لەگەڵ باوکەکەی وەڵا باوکم زۆر توڕەیە تاقەتی نییە بەخوا من ناچم بۆ لای ئەچم بۆ لای دایکم یان هەیە ئەڵێ نا ئەچم بۆ لای باوکم یعنی لە ڕێی ئەم پرسیار و وەڵامانەوە تۆ ئەگەیتە ئەوەی کە مناڵەکە و لە چ بارودۆخێکایە. پرسیارەکە لە مناڵەکە لە ئەکەی یان مناڵەکە خۆت ئەکەی. تەرحی ئەکەیت و خۆشت وەڵامی ئەیتەوە؟ نا پرسیارەکە لە مناڵەکە ئەکەی بۆ نموونە چۆلەکەیەکە زۆر بێ تاقەتە لە باو بارانێکە گیری خواردووە دایک و باوکیان بە یەک ناگەن ئەم لەو بەرە ئەو لەو بەرە بێ چۆ چۆلەکەکە ئەچێ بۆ لای کامیان؟ تۆ ئەگەر کەسێک یەکێکیانە خۆش بی و هەستی متمانەت لا دروست کا حتمما ئەچی بۆ لای ئەویان لە ڕێی ئەوە مناڵەکەت بۆ دەرەکەوێ یعنی پرسیار وەڵام لە ناو چیرۆکەکانەوە نەتیجەکەی ڕۆڵی بیتێ بۆ نمونە تۆ ئەگەر حاڵەتێکت بەسەرها و چی ئەەکەی لەو کاتەیە فیلەکە چی بکات بۆ نمونە ئاستی ژیری مناڵەکەشە بۆ دەرەکەوێ بەهرە و توانای مناڵەکەشە بۆ دەرەکەوێ یان زۆر جار بۆ نمونە چیرۆکێکی بۆ گێڕیتەوە ئەڵێی فیلەکە زۆر زۆر حەزی لە وەرزش بوو بەڵام ئەی چی بکردایە ئەگەر وەرزش نەبوایە چی تری بکردایە. کەواتە تۆ خوێندنەوە بۆ کەسایەتی و بیرکردنەوەی مناڵەکە لە ڕێی چیرۆکەکەوە. بالضبط یانی بەهرەی مناڵەکەتت بۆ دەرەکەوێ دەروونی مناڵەکەتت بۆ دەرەکەوێ با بڵێین ئەو توانایانەی کە لە مناڵەکەتا هەیە بارودۆخی دەروونی مناڵەکەتت بۆ دەرەکەوێت یعنی زۆر شتت بۆ دەرەکەوێت لە مناڵەکەتا کە زۆر ئاسان باشە ئەتوانی پەیام خان تا نا چەند ڕاستەوخۆ چارەسەریان ئەتوانی ڕاستکردنەوە بۆ هەڵەکانی مناڵەکەت بکەی لە ڕێی چیرۆکەوە؟ بە دڵنیاییەوە بۆ نموونە ژوورەکەی کۆ ناکاتەوە مناڵێکمان ئیتر ئەیکەی بە چیرۆک ژوورەکەی زۆر زۆر ناخۆشە ئیتر حەشەراتی بۆیە منالێەوە تۆزێ ها جاری وایە مناڵە ترسێ لەوەی کە پێستی وای لێ بێ و ژوورەکەی پیس بێ و دوایی بۆنی ناخۆشە بێ و نەخۆشەکەوێ و پێستی نەخۆشەکەوێ شروو بخوات و با بڵێین نەک ئاوا بەم شێوازەی کە من ئێستا لە بەرنامەیەکا باسێکم بەڵام شێوازی شێواز زۆرە. بە دڵنیای هونەری گێڕانەوەی چیرۆکەکەش بۆ خۆی زۆر زۆر گرنگە یعنی نەک ئێمە وەکو ڕاپۆرتێک بۆ مناڵەکانمانی بخوێنینەوە ئەبێت هونەری گێڕانەوەکەشمان زمانی جەستەمان و لەو شوێنانەیە کە پێویستی بەوەیە من خۆم مات کەم یان پێ بکەنم یان پێویستی بە هەڵوێستەیەکە بەو شێوازە با بڵێین ئەگا بە ڕۆحی مناڵەکە و ئیسفادەی لێ ئەکا و ئەمە بۆ با بڵێین باخچەکانی مناڵان و ناوەندە پەروەردەیەکانی زۆر زۆر گرنگە پێم وابێ بەرنامەیەکمان لەگەڵ خاتوو سەحەرا کرد لە ڕابردووە مناڵمان هێنا و چۆن ئێمە چیرۆکەکان بگێڕینەوەی کە مناڵەکە سوودی لێ ببینێ شێوازی گێڕانەوەکەشی بۆ خۆی زۆر زۆر گرنگە. زۆر باشە مامۆستا پەیام ئەگەر بەڕێزت پێمان بڵێیت کە دانەبڕاندنی منداڵ لە چیرۆک لە قوتابخانە لە ناوەندەکانی خوێندن ئەمە ئەبێ بە چ شێوەیەک بێت بۆ نمونە ئایا ئەکرێت چیرۆکێک بکەی بە شانۆگەری و ئەمە وا لێ بکەیت کە مناڵ ئاوێتەی خوێندنی بکەیت یان تەکنیکی تر هەیە؟ بە دڵنیاییەوە کاتێ ئێمە وەکو دایک و باوک ئەو گرنگیەمان دا بە خوێندنەوە و بە چیرۆک بۆ مناڵەکانمان لە ناوەندە پەروەردەیەکانا زۆر زۆر گرنگە کتێبخانە هەبێ و ئەم مناڵە وردە وردە ئێمە لە ڕێی چیرۆکەوە ئاشنایەکەین بە کتێب ئەبێ بە مناڵێکی خوێنەر کە بەداخەوە ڕێژەی خوێندنەوە لە وڵاتی ئێمە ئێستا زۆر زۆر دابەزیوە و جاران یعنی باشتر بووە بە پێی ڕاپرسیە کە من پار لە کتێبخانەی گشتی بەشی مناڵان پرسیم کە ڕێژەی خوێنەری مناڵان دابەزیەوە بۆ گەورەش هەر ڕاستە بەڵام ئێمە لە ڕێی ئەمەوە ئەتوانین ئاشنای بکەین وە کتێبخانەی قوتابخانەکان زۆر زۆر گرنگە وە ئەو کەسانەی کە مامەڵەیان بەرکەوتیان هەیە لەگەڵ مناڵەکانە مناڵ دانەبڕێنن خۆشبەختانە هەندێک قوتابخانە زۆر زۆر گرنگی ئەدەن بەوە تەنانەت با بڵێین لە قۆناغەکانی بازنەی یەک و ئەمانەیە و بۆ سەروتریش پێشبڕکێی خوێندنەوەیان بۆ دروستەکەن ئەمە وا ئەکا خۆشەویستی کتێب لە لای مناڵ دروستەکات دەتۆ مناڵێکی خوێنەرت هەبێ کە هەر لە مناڵیەوە ئاشنای بکەی بە چیرۆک و بە شعر و بە ئەو بابەتانەی و ئیتر گەورە بوو خۆی بابەتی تر هەڵئەبژێرێ ئەچێ بۆ ڕۆمان و ئەچێ بۆ بابەتی لەوانەیە فەلسەفی و ئەڕوا بۆ ئەو بابەتانەی تر بابەتی زانستی کە خۆی پێی خۆشە بزانە چی تاکێک ئەخەیتە کۆمەڵگەوە لەوانەیە ئێستا یعنی هەندێک بە کەمی بگرن بەڵام باوەڕکە ئەگەر ئێمە مناڵێک بە. چیرۆک پەروەردە بکەین و بە چیرۆک گەورە بکەین و ئاشنای بکەین بە کتێب و مناڵێکی خوێنەر بێ زۆر زۆر جیاوازە لەو مناڵی کە کتێبی نییە و کە گرنگی پێ نادرێ و هەمیشە بە ئامۆژگاری ئامۆژگاری یانی بە جدی ئامۆژگاری ئێستا ئەو ئەرزشەی نەماوە یانی ئامۆژگاری لە تەواوی با بڵین میتۆدی تازەی پەروەردەیە شوێنی نابێتەوە وا بکە ڕۆڵە وا بکە ڕۆڵە وا بکە جاری وایە مناڵەکی عەکسەکەیەکە نایکا نوقتەی زوعفی دایک و باوکەکە ئەگرێ پێی ناخۆشە بە جدی یعنی ئەمانە خۆمان ڕۆژە مناڵ زۆر زۆر زیرەکە یعنی باوەڕ ببێ فەیلەسوفێکی بچووکە بۆ خۆی ئەگەر ئێمە بیدوێنین ئەگەر ئێمە قسەی لەگەڵکەین جاری وایە لە بەردەم پرسیاری مناڵەکە تۆ دۆش دامێنی وەڵامت پێ نییە بە جدی یعنی مناڵ نابێ ئێمە بە کەمی بگرین هەمەوەی کە ئایندەی وڵاتی ئێمەیە و هەم ئەوەی کە پرسیاری زۆری لایە پرسیارێک لەواچ ئێمە پێمان عەیبیان هەر بۆی نەچووبێتین مناڵەکە پرسیارەکە ئەمەش لە ڕێگەی چیرۆکەوە لە ڕێگەی کتێبەوە دەستی ئەکەی و قەناعەت قەناعەتی پێ هێنی. وەڵامی ئەم پرسیارانە چۆن بیرێتەوە؟ با بڵێین تۆ پرسیارێکت لێکا مناڵەکە پرسیارێکە کە ڕەنگە تۆش وەڵامەکەی نەزانی. بە دڵنیاییەوە ئەگەر ئێمەی دایک و باوک هەموو وەڵامێکمان لا نییە تەبعەن مامۆستاش هیچمان ئەگەڕێین بۆی ئێستا خۆشبەختانە دەستکەوتنی با بڵێین وەڵامەکان و ئەوانە با بڵێین ئەنتەرنێت و ئەو بابەتی social media و گۆگڵ ئاسانکاری کردووە ئێمە توانی search ی بۆ من بۆ خۆم زۆر جار وام لێ هاتووە یانی لەگەڵ مناڵەکانما پێکەوە search مان بۆ کردووە و ئەگەڕێین گەڕانی بۆ کەین بزانینەوە چێ جاری وا هەر قەناعەتی نەکردووە ئەتۆ لە مامۆستای قوتابخانەش پرسە بزانە وایە وەڵامی دەست دەکەوێ هەتا مناڵ وەڵامیشی دەست نەکەوێ دڵی ئیسراحەت ناکا هەر لێتە پرسێتەوە. بەڵام کۆمەڵە پرسیار هەیە وەڵامی نییە بۆ منە مناڵ هەبووە پرسیاری لە دایک و باوکی کردووە یا لە مامۆستای کردووە خوا کێیە؟ بەڵێ ئێمە بۆ خوا لە کوێیە؟ ئێمە بۆ خۆمان وەکو گەورە چۆن لە خوا تێگەیشتوین؟ من بۆ خۆم کە بەرنامەی پەروەردەی پێشکەشەکەم بەرنامەیەکی لەو بابەتەم دروست کرد کە مناڵ ئەم پرسیارانەی بۆ هاتە پێش چۆن وەڵامی ئێمە بۆ خۆمان وەکو گەورە چۆن لە خوا تێگەیشتوین؟ ئێمە نابێ خوا بکەین بە شتێکەوە لەوە لە بابەتەکە لەوانەیە لابەین بە شتێکی ناشرین خوای گەورە ئەو کەسەیە کە وزەی داوە بە ئێمە هەمیشە هاوکاریمانەکا نەک بە ئاگری جەهەنم و خوا کوێرتەکاوی لە مناڵیا بە بۆ ئێمەیان ئەگێڕایە خۆیان کردبوو بە شتێکی ناشرین هەمیشە کاتێک کە ئەملاو ئەولا کە کەس نەبوو سەر بەرز کەرەوە خوایەک هەیە یانی بەم شێوازە ئەتوانی هاوکاری تەکا کە دڵت تەنگ بوو دوعا بکە ئەو لێت وەرەگری ئارامی هیچی بۆ نەکە ئارامی پێ بەخشێ من بۆ خۆم یانی هەمیشە ئەزمون زۆر زۆر گرنگە مناڵەکانی خۆم بەم شێوازە ڕاهێنم یانی خوای لا جوان ئەکەم نەک ئەوەی کە خوای لێ بکەم بەوە و شتێکی ئەوەی کە ترسناک ترسناک ئێمە لە مناڵیە وامان لێکراوە فڵان شت مەکە خوا کوێرت دەکا دەی کوێریشی نەکردین و ئەشمان خوا کەس کوێر ناکا. بە بە دڵنیاییەوە بە دڵنیایی یانی ئەمەش هەر کوێر بوون بۆ خۆی ها شتێکی ناشرین ئەدا بە مناڵەکە وا ئەکا کە مناڵێکی نابینای بینی عەتفی بۆی نەبێ ئەڵێ ئەمە غەڵەتی کردووە بۆیە کوێر بووە من لە مناڵم بینیوە ئەڵێ ئەوە ئێستاش ئەم دیاردەیە هەیە ئەڵێ وا مەکە خوا گیان کوێرت دەکا وتویەتی ها ئەوە فڵانە مڵاڵ خوا کوێری کردووە وای کردووە ئەمە غەڵەتترین یەعنی بابەتە کە ئێمەی دایک و باوک ئەبێ ئەمەندە وشیار بین ئەمەندە زانیاریمان هەبێ ئەو وشەی لە دەممان یەتە دەرەوە مناڵ ڕاستەوخۆ لێمان وەرەگرێ و کاریگەریشی لەسەر ئەبێ هەتا گەورە بوونی. دەستت خۆش بێ باشە کەش و شوێنی چیرۆک خوێندنەوەکە پێویستە چۆن با بێینەوە سەر پرسیار بابەتەکەی خۆمان من مۆبایلێکم بەدەستەوە بێت و بەس بۆ لە کۆ خۆکردنەوە یە کتێبەکەش بەم دەستەمەوە بێت چیرۆکی بە مناڵەکە بخوێنمەوە جار جار سەرێکی مۆبایلەکەم بکەم ئەمە چیرۆک خوێندنەوەیە؟ وەڵای ئەمە هەر بۆ منی و تۆی گەورەش کە من وەختێ قسە بۆ تۆ ئەکەم یان تۆ قسە بۆ من ئەکەی من سەرقاڵی مۆبایلەکەم بم بە عومرم لێو وەرناگرم یەعنی ئەمە هەر لەناو گەورەکانیشا وایە چ جای بۆ مناڵێک کە هەموو وجودی لای تۆیە چاوەڕێی تۆیە شتێکی بۆ باس کەی سوپرایزێکی بۆ باس کەی شتێک نەخێر ژینگەی خوێندنەوە هونەری گێڕانەوەی خوێندنەوەی چیرۆک ئەبێ کەشێکی تەواو ئارام بێ ئەم دایکە یان ئەم باوکە دەستی لە ملی مناڵەکەیا بێ ئارامیەک هەم بۆ دایک و باوکە کە باوەڕت ببێ یەعنی ئەوەندەی خۆت ئارام ئەبیتەوە و لەو کەشە دوور ئەکەویتەوە لەوانەیە مناڵەکەشت یەعنی هەر بەقەدەر تۆ ئارام بێتەوە کەشێکی ئارامی بۆ ئەڕەخسێنی بە هێواشی وشەکانی جوان تێئەگەیەنی تەرکیزی ئەهێنیتەوە کاتێک کە زانی خەیاڵی مناڵەکە ئەڕوا مە لە ناوەندە پەروەردەیەکانیشا بە تایبەتی کە کۆمەڵێ مناڵ لە بەردەستایە خەیاڵی ئەڕوا کاتێ tone ی دەنگت بەرز و نزمەکەی ئا خەیاڵی مناڵەکە ئەهێنیتەوە سەرنجی ڕاکێشی بۆ لای خۆت بەڵێ ئەگەر تۆ هەر لە کۆڵی بکەیتەوە دڵنیابە کە بابەتەکە ناگا بە مناڵەکە بەڵام کە تۆش بە تەواوی توانات وجودت لەگەڵ مناڵەکەیا بووی زۆر زۆر ئاسان ئەو بابەتەی ئەتەوێ ئەگا بە مناڵەکە و کاریگەریشی لەسەر دروست دەکات. باشە مامۆستا پەیام ئایا بۆ چیرۆک خوێندنەوەی مە کاتێک وەختێ باسی چیرۆک ئەکەین زۆر جار خەیاڵمان بەرەو لای دایکەکان ئەچێ دایکەکان زۆرش هەڵەیەن کە بەدوای چیرۆکی جیاوازا بگەڕێن بەڵام ئایا ئەمە تەنیا وەکوو دایک. ڕۆڵەکە بگێڕێ بەسە یان ئەبێ باوکیش ئەم ڕۆڵە لە ئەستۆ بگرێ؟ بە دڵنیاییەوە چۆن پەروەردەکردن ئەرکی هەردوو لامانە و بە تایبەتی ئەم ئەرکە زیاتر ئێمە ئیتر بە پێی ئەوەی خۆمان دراوە بەسەر دایکا بەڵام زۆر زۆر گرنگە کە باوک ڕۆڵی گەورە ببینێت چونکە باوک هەمیشە وێنایەکی زۆر گەورە و متمانە و هێزە لە لای مناڵ بە تەئکید ئەو کە ئەو چیرۆکەی کە باوکیشی بۆی ئەگێڕێتەوە بە تایبەتی پەیوەندی باوک و کچ زۆر زۆر گرنگە لە یەکتری نزیکەکاتەوە پەیوەندیەکی جوانی لا دروستەکا واکا ئەم باوک و کچە ببنە هاوڕێ و بۆ کوڕەکەش هەروەها بەڵام بۆ کچ زۆر خۆشە کە ها پەیوەندی لەگەڵ باوکیا هەبێ بە دڵنیاییەوە باوکانیش لە سەریانە کە شەوان هەر بۆ ئارامی دەروونی خۆیان بۆ دەرکەوت دوورکەوتنەوە لە جەنجاڵی ڕۆژەکەیان و بۆ نزیکبوونەوە لە مناڵەکەیان و بۆ دروستکردنی متمانە و بۆ ئەوەی مناڵەکەی هەستکا گرنگە لای دایک و باوکی و بۆ ئەوەی هەستکا کاتی بۆ تەرخان ئەکا زۆر زۆر گرنگە باوکانیش چیرۆک و خۆشبەختانە باوکانی ئێستا و گەنجەکانی ئێستامان با بڵێن تا ڕادەیەک ئەها لە چاو جارانە کە هەموو شتێ ئەرکی دایک بوو وشیارترن ئەم ڕۆڵە ئەگێڕن من یعنی ئەبینم لە ناو خێزانەکانە هاوکاری دایکەکە کە ئەچێتە تەنیشتی مناڵەکەی و چیرۆکی بۆ ئەگێڕێتەوانێ و کتێبی بۆ ئەکڕێ و گۆڤارەکانی بۆ ئەکڕێ ئەمە تا حەدێک هەیە لە ناو گەنجەکانی ئێستا خۆشبەختانە. باشە خاتوو مەیام منداڵ تەنیا گوێگر بێت یان ئەویش ئەو ڕۆڵەی پێ بیرێت کە چیرۆک بگێڕێتەوە. بە دڵنیایەوە باسیشمان کرد لە ڕابردووە ئەبێت لە ڕێی پرسیار و وەڵامەوە مناڵەکە بدوێن یان جاری وایە لە کاتی جگە لە پرسیار و وەڵام بەڵێ کاتێکیش بۆ ئەو تەرخان کەی تۆ گوێ لەوە بگری ئەو بەس چیرۆک بگێڕێتەوە. من زۆر کات وا ئەکەم ئەڵێم ئیتر تەواو کاکە من پێنج ڕۆژە چیرۆکتان بۆ گێڕم سەرەی ئێوەیە بزانم چی فێر بوون ئێوەش چیرۆکم بۆ بگێڕنەوە کچەکەم ئەڵێ دایکە ئەوە ئەها ئیمڕۆ دانەیەکم نووسی وەرە من ئەمشەو بۆ تۆ ئەیگێڕمەوە لەوانەیە لەو کاتە یەکسەر چیرۆکی بۆ دروست نەبێ یان لەوانەشە بۆی دروست بێ ئەگەر کەمیش بێ تەشجیعی ئەکەین بە دڵنیاییەوە وەخت ئەدەین بەوانیش بزانین چی فێر بوون چیان لایە ئەمە وا ئەکات ئەزانی دنیایە گرێی دەروونی لای مناڵەکاتەوە شەرمی ئەشکێنێ وشەی تازە ئەتوانێ بێنێتە دەرەوە هەستەکانی دەرئەبڕێ با بڵێین متمانەی بە خۆی پەیا بێ ئەها من قساکەم و شت باسەکەم و گوێم لێ ئەگیرێ ئەمانە زۆر زۆر گرنگە بەڵێ ڕۆڵ بدەین بە مناڵەکەش کە بۆ خۆی هەر خۆشمان لەگەڵیانا شانۆگەریان بۆ دروست کەین ڕۆڵیان بینێ لە لە چیرۆکە کۆ ئادەی تۆ شتێکم بۆ دروست کە کێ فیل بێ کێ ئیترە بێ کە بووی بە دایک و باوک ئەم ڕۆڵانەش بگێڕی کێ فیل بێ کێ ورچ بێ پێکەوە ئەم ئەم ڕۆڵانە ئەزانی چەند کەشی ئەو خێزانە خۆشەکە ئەزانی چەند با بڵێین خێزانێکی پتەو دروستە بێ کە ئێمە بەم شێوازە مامەڵەمان کرد لەگەڵ مناڵەکانمانە بە دڵنیایەوە بێ ڕۆڵ بین بە مناڵەکە خۆش زۆر باشە مامۆستا پەیام ئێمە هەموو ئەڵێین چیرۆک گرینگە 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 دایک و باوکی واشمان هەیە لەوانەیە نەتوانێت ئەم داهێنانە بکا خۆی چیرۆک دروست بکا ئەو هەقەش بێ بە دایک و باوکەکان هەر بۆیە لەوانەیە هەر ڕۆکەنە بازاڕ بۆ کڕینی کتێبە چیرۆکەکان ئەوەنەی خۆت بەدیت کردبێت ئێمە بەشێکی زۆری کتێبی چیرۆکەکانمان وەرگێڕانە بەداخەوە لەم بوارە لانەیە زۆر نووسەرەکان پێویست بە کاری زیاتر بکا لات وا هەیە تۆ هەر کتێبێک کە بینیت گونجاو بێ بۆ منداڵەکەی من بینیومە خۆم چیرۆکی پینۆکیۆم بینیوە بۆ خوشکەزاکەم ئەگێڕاوە من خۆم بەڕاستی لام وابوو ئەمە بە کەڵکی ئەو مناڵە نایە لە کاتێکا بە ناوی چیرۆکی مناڵان لە بازاڕا ئەمە هەیە بەڕاستی ئەمە تۆزێک پێویست بە فلتەرێکی زیاتر ناکات چاودێریکی زیاتر ناکات؟ بە دڵنیاییەوە بەداخەوە ئەڵێم کە ئەدەبی مناڵان یەکێکە یانی لەو ئەدەبانەی کە لە وڵاتی ئێمەیا گرنگی پێ نادرێ و کتێبی مناڵان بە فلتەرا نابرێ و بڕۆ با بڵێین ژمارەی سپاردنی بۆ وەرگرە کەس پێداچوونەوەی بۆ ناکا بزانێن بەرهەمە چییە چی نییە من بۆ خۆم ینی زۆر پێم خۆشە لیژنەیەک هەبێ بۆ ئەوەی من ینی من ئەباتە پێش بۆ نمونە پێچەڵێ ئەمە دوانی ئەوە دوانی لیژنەیەکی پسپۆڕ هەڵبەت بتوانێ ینی توانای ئەوەی هەبێ کە لە ڕووی دەروونیەوە هەڵسەنگاندن بۆ ئەم چیرۆکە بکات چ کاریگەریەکی دەروونی لەسەر مناڵان دروست دەکات و بابەتی وەرگێڕانی زۆر بازاڕی و وەلەو بابەتی جوانیشمان هەیە بەڵام بابەتی یعنی وەرگێڕانی زۆر بازاڕی هاتۆت هەر لە وێنەیەکی با بڵێین تێکەڵاو و قەبارەیەکی گەورە و نووسینەکانی نازانی چێ و لەسەری نەنووسراوە بۆ چ قۆناغێکە قۆناغەکانی مناڵ زۆر زۆر گرنگە ئەمە بۆ چ تەمەنێکە لە با بڵێین دایەنگە جیاوازە، باخچەی مناڵان جیاوازە، بازنەی یەک جیاوازە، قۆراغی مێرد مناڵی و هەرزەکاری و با بڵێین گەورەبوونی جیاوازە، بە فلتەران نابرێ، بەڵام وەک باسم کرد هەر خێزانێک و یاسای تایبەتی خۆی هەیە لە یانی ئەیەوێ ئەم مناڵەی چۆن پەروەردە بکا، هەیە ئەیەوێ زۆر ئاینی پەروەردەی بکا، چیرۆکە ئاینیەکانی بۆ گێڕ ئەکڕێ، هەیە ئەیەوێ نا مناڵێکی ئاسایی بێت و وەکو هەموو مناڵێکی تر ئاسایی بێ و هەڵبژاردنی چیرۆکەکان لەلایەن دایک و باوکەوە خوێندنەوەی و بزانێ ئەمە چ کاریگەریەک لەسەر مناڵەکە دروست دەکات بە دڵنیایەوە پێویستە نەک ئێمە هەر بەرگی کتێبێکمان بینی بیکڕین بۆ مناڵەکەمان و کە کاتی خوێندمانەوە خۆشمان پێمان ناخۆش بێ کە ئەمەمان کڕیوە بە کاتە دڵنیایی سەیرێکی بکەن یەکەم بە جار خۆیان دڵنیایی بیخوێننەوە بۆ چ بینیان تەمەنێکە گونجاوە ئینجا. بۆ چ تەمەنێکە و باسی چیەکات. ئەکات ئایا ئەوەیە کە من ئەمەوێ؟ بە دڵنیاییەوە ئەوە زۆر خاڵێکی باشە گرنگە. خاتوو پەیام لە کۆتایی هەموو چیرۆک خوێندنەوەیەکا چی فێربوویت؟ پرسیارێکی گرنگە بۆ مناڵ. ئەتوانی هەر ڕاستەوخۆش نەڵێی چی فێر بووی، چۆن بوو، فیلەکە چی کرد، ئەها زمانی مناڵانە. ئەو پرسیارانەی کە باسمان کرد. بەڵێ بەڵێ ئەو پرسیارانەی کە هەستەکەی لە لای بووە بە گرێ، ئێ ئەبێ چی تری بکردایە، بە بڕوای تۆ ئەبوایە چی بکردایە، ئێ یەعنی ئەم پرسیاران نەک بڵێی ئەها کاڵێ چی فێر بوویت، زۆر ڕەقە تۆزێ وشەیەکی ڕەقە بۆ مناڵ، بەس بە زمانی مناڵانەی خۆی چۆن بوو، حەزەکەی سبەی شەو چی کە بگێڕینەوە، ئەی لە فیل و ورچەکە کامیانە زیاتر خۆشەوێت کە ئەو ڕۆڵەی یاوتە بە با بڵێین گیاندارەکان بۆت دەستنیشان ئەکا کە مناڵەکە حەزی لە چی بووە بەڵێ باشە پرسیارکردنەکان باسمان لە هەڵبژاردنی چیرۆک کرد باسمان لە کەش و شوێن و خوێندنەوەی چیرۆکەکە کرد باسمان لە ناوەڕۆکی چیرۆکەکە کرد وەکو کۆتایی با باسێکی کۆتایی چیرۆکەکە بکەین پێویستە ئەم کۆتاییە چۆن بێت؟ هەموو کۆتایی چیرۆکێک پێویستە کۆتایەکی ئەرێنی بێ بۆ مناڵ بۆ ئەوەی کە مناڵ تووشی ئەها یانی گرێکی دەروونی نەکا تووشی ئەوەی کە دڵی ناخۆش نەکا با بڵێین کۆتایەکانی چیرۆکی مناڵان هەمیشە ئەرێنی بن هەمیشە هاندان بن و ئیتر ئێمەی نووسەرانی مناڵیش یعنی نەترسین لەوەی باسی مردن بکەین باسی ئەوە ئەمە ئیتر ژیانە ئەبێ ئێمە دای نەبڕین لە کۆمەڵگا هەر بڵێین ئا مناڵێکمان هەیە نیونۆکی ئەوەنە جوان بوو ئەمەنە ڕاستگۆ بوو ئەوە وابوو نەخێر مناڵێکیشمان هەیە درۆ ئەکا وا ئەکا وا ئەکا بەڵام ئەبێ ئێمە چۆن هاوکاری ئەم مناڵە بکەین چۆن هاوکاری ئەم هاوڕێیەت بکەین کاتێ تووشی هەڵەیەکە بێ بە دڵنیاییەوە هەموو ئەوەی کە لە ژیانا بەری ئەکەوێ گرنگە لە چیرۆکەکانیشا هەبێ بەڵام هەمیشە کۆتایەکەی هاندانێک بێ و نەتیجەیەکی باش بدا بەدەستەوە بۆی ئەم مناڵە مورتاح بێ گرێی لا دروست نەکا بە دڵنیاییەوە چیرۆکی مناڵان هەمیشە بێ ئەرێنی بێ کۆتایەک. دەستت خۆش زۆر بێت زۆر سپاس بۆ سپاس تۆ. بۆ سپاس بۆ جەنابت ئێوە سپاس بۆ چاوی منت. زانیاریەکانت ئێمە هەمیشە لە کۆنا ها خاتوونە بەتەمەنەکان هەبوون دایە گەورەکان بۆ نمونە یان ئەو خاتوونانەی کە قژیان سپی بوو کە دائەنیشتن شەوان هەموویان کۆ کردەوە چیرۆکیان بۆ وتین ئەوە یادگاریەکی زۆر زۆر خۆشە بە هیوای ئەوەی منداڵانیش لە ئێستاوە لەم سەردەما بێبەش نەکرێن لەم کەشە جوانە لەگەڵتان بەردەوام ئەبین.